ئایزانم سڵاوتان لێبێ و ئەم کاتەتان باش دووبارە گەڕاینەوە لاتان لە بەرنامەی کوردستان تەندروستی و هیوای تەندروستیی زۆر باشتان بۆ خوازم لە هەر کوێیەکن سڵاو تۆش بێ ڕاسان. سڵاو لێبێ ڕاسان سڵاوتان لێبێ ئەزیزانم هیوادارم هەموو کات تەندروست باش بن تۆ چۆنیت؟ زۆر باش یەخوا باش ماڵ مناڵ چۆنن؟ لەخوا بەزیابوو لای باش یەخوا هەر باش بن ئیشەڵڵا. بابەتی ئەمڕۆمان چییە؟ بابەتی ئەمڕۆمان لەسەر نەخۆشیە گواستراوەکانی خوێنە و بە تایبەتیش ئایدز بە گشتیش باسیان ئەکەین جا نەخۆشە گواستراوەکانی تایبەت بە خوێن چی و چین ڕاستان؟ جا ڕاستان پێش ئەوەی بچمە سەر نەخۆشیەکانی خوێن قسەیەک لای خۆمان زۆر باوە ئەڵێ لە خوێنیایەتی باشە زۆر باسی نەخۆشی یا باسی دیاردەیە یا ڤایرۆس یا تێنەگەن ئەڵێن لە خوێنیایەتی کاڵێن لە خوێنیایەتی بۆ واتایی کە زۆر جا وا تێگەین کاڵین لە کۆڵی نابێتەوە یان بۆ بە بەشێک لەو بەڵام ئێمە ئەمڕۆ لێرەین بۆی ئەم هەڵە تێگەیشتنە ڕاستکەینەوە و بە گشتیش کۆمەڵێ زانیاری تایبەتمان پێ سەبارەت بە نەخۆشیە گوازراوەکانی خوێن وەکو باسی کرد لە ناویانە بە دیاریکراوی ئایدز جا باسی باسی خوێنە کرد باسی ئەوە کرد کە لە ناو خوێنایە واتە بەڵام بێجگە لە خوێنیش واتە ڕێگەیەکی هۆکاری گواستنەوەی خوێنە بێجگە لەوەش لە شلە جۆرە جیاوازەکانی تری جەستەشا ئەگوازرێتەوە، بۆ نموونە سپێرم و جۆرە جیاوازەکانی تری شلەی لەش. بەڵێ لە هەمان کاتیشا وەکو سێ پلەبەندی بۆ کراوە بۆ هۆکاری گواستنەوەیان، یەکەم پلەبەندیان بۆ خوێنە، دووەمیان بۆ شلە جیاوازەکانی وەکو سپێرم و ئەوانەی کە تایبەتە بە ئەندامەکانی جەستەی مرۆڤ بۆ نێر و مێ و لە هەمان کاتیشا لە خاڵی سێما لیک جیاکراوەتەوە کە لیک بابەتێکی تریش هەیە پێش لیکەکە بابەتی گواستنەوەی ئەم تەنە، ئەم ڤایرۆسە، ئەم نەخۆشییە لە ڕێی دایکەوە بۆ مناڵ، لە ڕێی سکپڕییە، لە کاتی سکپڕییە ئەگەر دایکەکە ئەم نەخۆشیی هەبێ ئەگەری زۆرە بگوازێتەوە بۆ مناڵەکە. بە هەمان کات لە کاتی شیرپێدانیشە، بە تایبەتی لە نەخۆشی ئایدزا ئەگەر بێت و دایکەکە ئەم جۆرە نەخۆشی هەبێ لە ڕێگای شیرپێدانەوە بۆ مناڵەکە ئەگوازرێتەوە. بەس با قسەکە بەسەرما نەڕوا بۆ ئەوەی لیکەکە، لیک هۆکارێکی سەرەکی نییە بۆ تووشبوون، واتە ئەکرێت ئەم لیکە بەرە بکەوێت، بەر دەسە بکەوێت، بەڵام دەسە هیچ برینێک و هیچ خوێنێکی پێوە نەبێت، بۆیە توش نابی لەو کاتەیا. واتە لیک هۆکارێکی سەرەکی نییە بۆ توشبوون، ئەوەی هۆکاری سەرەکییە خوێنە. تەنها لە کاتی برینا نەبێ، بەڵێ. ئەو کاتە لە ڕێی لیکەوە گوازرێتەوە. دەست خۆش. جا ڕاسان وەکو هەموو ڕۆژێکی تر کۆمەڵێ هەواڵ و بڕگەی تایبەتمان بۆ ئامادە کردوون لە ئەمڕۆشا. بەڵێ. جا با بچینە لای هەواڵی یەکەممان کە لە زانکۆی مێرلند ئاشکرای ئەکات کە نەخۆشی ئینفلوێنزا بەڵێ هۆکارەکانی چین؟ با بەیەکەوە بینەر و بیسەری ئەم هەواڵە بین. توێژینەوەیەکی زانکۆی مێرلاند ئاشکرای دەکات چۆن ئەنفلوێنزا لە نێوان مرۆڤەکاندا بڵاو دەبێتەوە. توێژینەوەکە بە بەشداری کۆمەڵێک خوێندکار ئەنجامدرا، کە بەشێکیان تووشبووی نەخۆشییەکە بوون و بەشێکیان خۆبەخشی تەندروست بوون. سەرجەمیان لە ژوورێکدا کۆکرانەوە. ئەوەی جێگەی سەرسوڕمان بوو، هیچ کام لە خۆبەخشە تەندروستەکان تووشی ڤایرۆسەکە نەبوون و بە تەندروستی مانەوە. توێژەران لەم بارەیەوە چەند هۆکارێکیان خستەڕوو. ئەکرێت ئەکرێک لە یەکێک لە هۆکارەکان لە یەکێک لە هۆکارە سەرەکیەکان کۆکە بوو. توێژەرەکان دەڵێت هەرچەندە خوێنکارە توشبووەکان ڕێژەیەکی زۆر لە ڤایرۆسەکە لە لوتیاندا هەبوو، بەڵام بە دەگمەن دەکۆکین. بەهۆی ئەمەوە بڕێکی کەم لە ڤایرۆسەکە دەچووە هەواوە. سەرباری ئەوەش، هەواگۆڕکێی باش مەترسی گواستنەوەی نەخۆشیەکەی کەمتر کردبووەوە. بە گوێرەی توێژینەوەیەکی یەکێکی تر لە هاوکارەکانی وای کردبوو ڤایرۆسەکە بڵاو نەبێتەوە، ئامێری گەرمکەرەوە و شێدارکەرەوە بوو کە بە بەردەوام هەواکەیان لە جوڵەدا دەهێشتەوە. بەشداربووان نزیکەی دوو هەفتە بەیەکەوە مانەوە و چالاکییەکانی وەک قسەکردن و وەرزشکردن، سەماکردنیان پێکەوە ئەنجامدەدا. توێژەرانیش بەردەوام چاودێری نیشانەکانیان دەکرد و هەڵسەنگاندنیان ئەکرد تا بزانن کێ تووشبووە و کێ نەخۆشیەکەی بۆ گوازراوەتەوە. جا لە ئەنجامی ئەم توێژینەوەیەدا دەرکەوتووە هەواگۆڕکێی باش و پاکەرەوەی هەوا و دەمامک یارمەتیدەرن بۆ ڕێگریکردن لە گواستنەوە. نەخۆشیەکانی ئەنفلۆنزا بە گشتی کاتێ باسەکرێ ڕاستە ڕەنگە ساڵانە بیستبێتمان ئەنفلۆنزای باڵندە، ئەنفلۆنزای بەراز و ئەنفلۆنزای تایبەتمان هەیە کە لەگەڵ وەرزەکانە سەر هەڵێن. بەگشتی بەردەوام لە هەوڵین بۆی کە ڤاکسین و چارەسەری دیاریکراو بۆ ئەنفلۆنزایانە دیاریکرێ. جا لەوە کێشەتر لەوە گەورەتر ئەوەیە کە ئەم ئەنفلۆنزایانە چونکە ساڵانە ئەگۆڕێن شکڵی جیاوازیان هەیە و پێویستیان بە چارەسەری جیاوازیشە. ڕاستە. جا پێم وابێ. سەبارەت بەمە منی بیرخستەوە بۆ مێژوویەکی کۆن کە سەرەتای ئەو چیرۆکی ئەو پیاوە بیستووە کە ئەڵێن هەنێ بکوژی نادیار هەیە ئەم پیاوە دۆزیوێنێتەوە چیرۆکی ئەو پیاوە ئەو پیاوەی کە شەڕی کردووە لە جی بکوژە نادیارەکان بەڵێ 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 ئەویش ڕۆبەرتە ڕۆبەرت کوخە کە لە ساڵی 1970 لە ئەڵمانیا ئەم پیاوە یەکەم کەس بووە کە بە دوای ئەم بکوژە نادیارانەیا گەڕاوە ئەو متوێتی کۆمەڵێ بکوژی زۆر هەیە لەم وڵاتەی ئێمەیە کە نادیارن کەس نازانن کێن. لەو سەردەمەیا هێندە موشکیلە و گرفتیان بۆ دروست بووە لەگەڵ ئەم لە 1970 بەڵێ بەڵێ ئەوەنەیان گرفت بۆ دروست بووە زۆر جار دکتۆرەکان پەنایان بردۆتە بەر ئەوەی کە ئەو بە بیانووی کە پێیان وابێ ئەمە پەیوەندی بە ژینگەوە بەڵێ بەڵێ پەیوەندی بە پەتاوە هەیە تەنانەت گەیشتوونەتە ئەو خاڵی وتیانە پەیوەندیان بە جادوو بە لایەنی ئاینیەوە هەیە هیچ چارەسەرێکی نییە ڕەش و جادووی ڕەش و ئەحد بە حساب ئەم شتانەیان لێ کراوە ئەمە ئەو کاتە کە لە ئەڵمانیا بەڕاست نەخۆشێکی زۆر زۆر لە خەستخانەکانا هەبوون جا ڕۆبێرت بیری لەمە کردەوە وتی ئەما بێ هۆکارێکی هەبێ هەستا چی کرد هەستا ئەو گیاندارانەی کە مردبوون بەم ڤایرۆسانە کە ئەم نەخۆشی کە سەرەتا دۆزرایەوە و دواتر بۆیان دەرکەوت نەخۆشەکە لە ئاژەڵەوە گوازرابۆوە بۆ مرۆڤەکان ڕۆبێرت هاو کە هیچ تاقیگەیەکی نەبوو هیچ هیچ پیاوێکی دەوڵەمەنیش دەوڵەمەنیش نەبوو پیاوێکی بەناوبانگیش نەبوو ناسراویش نەبوو بۆ خۆی لە تاقیگەیەکی بچووکە مایکرۆسکۆپێکی بچووکی لابوو هات توێژینەوەی بۆ ئەم جۆرە ڤایرۆسە کرد هات ئەم گیاندارەی هێنا سێری کرد تەنێکی نامۆی درێژکۆلە لە گیانی ئەم گیاندارەیا هەیە وتی ئەمە شتێکی نامۆیە ئەما بێ شتێک بێ. کەواتە فکرەیەکی بۆ شتێ ڕۆی. بەڵێ هات ئەم تەنەی گەورە کرد و جیای کردەوە و کۆی کردەوە لە شوێنێکی دیاری کراوە دووبارە گۆڕانکاری تیا کرد و هێنای لە گیاندارێکی تری گوناحی بێ زیانی کە هیچ نەخۆشیەکی نیە تیایا چاندەوە. ئەجا لێرەیا مەوزوعەکە ئەوەیە دروست ئەبێ کە ئایا لەم گیاندارەیا ئەگەر هەبووبێ یاخود نەبووبێ پێشتر ئەم پرسیارەی لە خۆی کردووە ئەگەر هەبێ کەواتە چیە؟ ئەگەر هەبێ کەواتە ئەمە هۆکارەکەیەتی کە بۆ تووشبوون بە نەخۆشەکە کەواتە تۆ کە ئەم هۆکارە ئەم تەنە نامۆیە لەو گیاندارەیە دووبارە ئەچێنیتەوە تووشی هەمان نەخۆشی بێتەوە کەواتە ئەمە هۆکاری بۆ نەخۆشی کە بڵاو بۆتەوە بێگومان و ڕۆبەرت لەم کاتەیا ئەمەی بۆ دەرکەوت و هات ئەمەی بڵاو کردەوە کە وتی ئەم بکوژە نادیارانە ئەم تەنە بچووکە درێژکۆلانەن دواتر ناونرا بە ڤایرۆس و بە هۆکارەکانی تر و ئەو لەو کاتە سێ نەخۆشی دەگمەنی دۆزیەوە بەڵێ لە سیل و باوترینیان بەڵێ سیل و سیل و کۆلێراش. کۆلێرا و یەکێکی تریش بوو ئەوەیان ئەنتراکسیش ئەوەی کە ئەنتراکس بوو خودی بەڵێ بەڵێ نەخۆشیەکە بەڵێ بەڵێ خۆیەتی. سیل و کۆلێرا و کەواتە ئەنتراکسی بڕوانە دۆزیەوە. ئەوەی کە لە ساڵی 1870 دۆزراوەتەوە هەتا ئێستەش ڕێنمایی پزیشکییە بۆ ڕاستە. دیاریکردنی نەخۆشیەکان و تەنانەت سیل و کۆلێرا کە دوو لە باوترین نەخۆشیەکانی سەردەمن و دوو لە باوترین گرفتەکانن بەڵێ کە کە لە ئێمە ئێستا ڕۆژانە چارەسەر و کێشەمان هەیە لە لەگەڵیان. ئێستایا گەڕاوینەتەوە بۆ ئەو پێشکەوتنە گەورەی کە تیامانەیە کە لە سالی لە ساڵی 1970 ئەوترا کە ئەمە جادووە یاخود دوعای ڕەشە لێیان بەڵێ. کراوە یاخود بە جۆرێک بڵێین نەفرەتیان لێ کراوە ئەو کاتە زۆر بیریان لەو شتانە ئەکردەوە کەسانی خەڵکانی ئەو ناوچەیە. کەواتە بە گشتی ئەمە بە هەنگاوێکی زۆر گرنگ بەڵێ دادەنرێ جا و ئەمە هەتا ئێستاش پشتی چیرۆکی پێ بەسترێ. بەڵێ ئەمە چیرۆکی پیاوێک بوو باسمان کرد چیرۆکی پیاوێکی ترمان حازرە بەڵێ پیاوێکی چیرۆکی کۆڵنەدەر. پیاوێکمان هەیە ئەویش بە هەمان شێوە کۆڵنەدەر بەڵێ بە ڕاستە باکگراوندێکی بۆمان جوان هەیە کە بگێڕەرەوە. بە گشتی پیاوێکی کۆڵنەدەر کە لە بەشی تەکنیکی فڕۆکەخانەی لۆس ئانجلس بەڵێ. کە پێم وابێ بەڵێ بۆ نزیکی 55 ساڵ لەو شوێنە کاری کردووە ڕاسان جا ئەوەی کە زۆر سەرنجڕاکێشە خۆی ئەگەر یەکێک وابزانم سەرۆکی فڕۆکاوانەکانی لۆس بەڵێ بە ئەنجلس بوو گشتی بەڵێ سەرپەرشتیاری بەشی تەکنیکیانە بەڵێ. بۆ ماوەی 55 ساڵ لەم فڕۆکەخانەیە بەردەوام کاری کردووە و تەنانەت گەیشتووەتە تەمەنی 85 ساڵی واتە هەتا 85 ساڵی بەردەوام لێرە کاری کردووە داوای خانەنشینی نەکردووە و پێی خۆش بووە کار کا بەڵێ. و ئەوەی کە لەوەش سەرنجڕاکێشترە ئەوەیە کە بەیانیان پێش خۆر هەڵاتن هەموو ڕۆژێک ئامادە بووە لە شوێنی کارەکەی ڕاستە. کەواتە ئەمە نموونەیەکی جوانی ئەوەیە کاتێک کە کەسێ ئەو پیشەیی خۆی خۆشەوێت پێی خۆشە ئەو کاری کە تیایەتی پەرەی پێ با و بەردەوامی پێ با چەند گەورە دەرەکەی ئەمەش بە گشتی وێنەی ئەو پیاوە بەڕێزەیە بەڵێ. کە ئێستا زیاتر ئەچینە ناو ناوەڕۆکی چیرۆکەکەیەوە. بە گشتی ئەم پیاوە کێشەیەک هەبووە کاتێک ئاڵێن ئینسان زۆر مەشغوڵ بێ خەم لە لایەنی تەندروستی خۆی ناخوا. ڕاستە. ئەم پیاوە لایەنی تەندروستی خۆی فەرامۆش کردووە و فەرامۆشکردنەکەشی بۆتە هۆکاری ئەوەی کە دەرکەوتووە لە ساڵی 2021 تووشی نەخۆشی دڵ بووە بەڵێ. و نەخۆشیەکانی دڵ بە گشتی کێشەکانەوەی هەتا کات زیاتر بەسەریان بڕوا گرنگتر و چارەسەریان زەحمەترە بێ و دواتر لە ساڵی 2024 هینی بۆ کراوە نەشتەرگەری TAVR ی بۆ کراوە کە دواتر باسی لێ دەکەین. بەڵێ و لە ساڵی لە تەمەنی 6 ساڵیشا بە نەشتەرگەری عەفو بە شێرپەنجەی پرۆستاتا تێپەڕیوە و لە تەمەنی 70 ساڵیشا تووشی نەخۆشی بەرزبوونەوەی پەستانی خوێن بووە کە ئەمە دووبارە خۆیەتی لەسەر. لەسەر شاشەکە کە ئاماژەی پێکراوە لە تەمەنی 70 ساڵیا تووشی بەرزبوونەوەی پەستانی خوێن بوو و سەردانی دکتۆری کردووە دکتۆر جۆرێ لە دەرمانی بۆ نووسیوە بە ناوی Diuretics کە تایبەتە بە بەرزبووی بەرزی فشاری بەڵێ خوێن. بەرزی فشاری خوێنەوە و بەهۆی ئەوە بۆ ماوەیەکی ماوەیەکی زۆر ئەم دەرمانەی وەرگرتووە و دواتر بە بۆنەی ئەم دەرمانەوە زۆر بە ئاسایی پەستانی خوێنی دابەزیوە تا لە ساڵی 2020 ڕۆژێک دەکەوێت دەکەوێت و لە کاتی کارکردن دەچێت بۆ لای دکتۆر ئەی لە پڕ ئەکەوێت زەختی زۆر دابەزێ پەستانی خوێنی دابەزێت و ئەچێ بۆ لای دکتۆر دکتۆریش پێڵێت ئەم دەرمانە چیتر بەکار مەهێنە و بۆستە لەگەڵیا تا دوای ئەوە. بە گشتی کە چارەسەری بۆ کراوە پشکنین کراوە بینراوە نەخۆشی congestive heart failure واتە کێشەی لە نەخۆشی نەخۆشی دڵ و پەمپکردنی خوێن لە دوای لە دوای وەستانی لە دەرمانەکەی بۆ ماوەیە کەسی بە هەناسەتەنگی کردووە لە هەناسەتەنگیەکەوە بەڵێ لە هەناسەتەنگیەکەوە چووە بۆ لای دکتۆر ئەگینا هەر ناچوو بۆ لای دکتۆر لەو لایەنەوە زۆر ئیهمالی کردووە جا بۆیە ئەڵێن ئازار زۆر جار ئەڵێن ئازار نیعمەتە بۆیە کە ئەتباتە لای دکتۆر و پشکنینی خۆت بکەی. ئەم هەناسەتەنگیەکەی بووە بە نیعمەتێ بۆی چووە بۆ لای دکتۆر دکتۆر پێی وتووە تۆ تووشی سستبوونی دڵ بووی واتە Congestive Heart Disease ی پێ ئەوترێ بە ناوە زانستیەکەی و دکتۆرانیش بڕیاری ئەویان بۆ یاوە کە ئەو جۆرە نەشتەرگەری بۆ ئەنجام بەڵێ کە بە بەگشتی TAVR ناسراوە. یەکێک لە ژوورەکانی دڵی توانای گرژبوونی یعنی گرژ بۆ توانای پەمپکردنی خوێنی کەم بۆتەوە بەڵێ. لە ڕێگەی ئەم نەشتەرگەریەوە کە زۆر جار لە ڕێی ڕانەوە ئەکرێ ئەم دیوار و کە لای خۆمان بە سەمامەی دڵ ناسراوە بۆی تون کراوەتەوە و ئێستا باشە و لە ژیانایە بەڵام لێرە بەگشتی دوو ناوەڕۆک هەیە لەم چیرۆکە یەکیان ئەوەیە کاتێک کە مرۆڤ پیشەکەی خۆی خۆش بوێ ناتوانێت لێی داببڕێ هیچ شتێکاری تایبەتی ئەگەر بیەوێ داهێنانی تیاکە یەکێکی تر ئەوەیە کە هەرچەندە پیشەکەی خۆتە خۆش بێ هەرچەندە پەیوەست بی بە کارێکەوە بە شتێکەوە ناکرێت تەندروستی خۆت فەرامۆش بکەیت لەبەرئەوەی ئەگەر تەندروستی ببێتە ڕێگر ئەبێتە ڕێگر لە هەموو ناتوانانی شتێک کارەکەشت بکەیت ئەو ناتوانانی کاتە. کارەکەشت بکەیت بێگومان ڕاست. ئەوە گەورەترین گرفتە و گەورەترین کێشەیە هەر بۆیە نابێ دەست خۆش. بتوا نابێت لەبەر کار و لەبەر هەر پیشەیەک و لەبەر هەر شتێک کە خۆمان بنێ تەندروستیمان پشتگوێ بخەین بە گشتی. دەست خۆش جا ڕاسان با بێینەوە سەر بابەتەکەی بەڵێ. سەرەکی ئەمڕۆمان کە ئەو نەخۆشە گواستراوانەی لە خوێنایە و بە تایبەتیش ئایدز جا هەواڵێکمان ئامادەیە لە لیبیا تایبەت بە نەخۆشی ئایدز با بەیەکەوە بینەر و بیسەری ئەو هەواڵە بین. لە تەرابلوس بەشی کۆنترۆڵکردنی نەخۆشی ئایدز یەکەم بەرنامەی ڕاهێنانی خۆی سەبارەت بە خۆپاراستن لە تووشبوون بە نەخۆشی ئایدز ڕێکخست. ڕاهێنانەکان لە ژێر ناونیشانی پەروەردە و خۆپاراستن بە هەماهەنگی لەگەڵ فەرمانگەی خزمەتگوزاری کۆمەڵایەتی و تەندروستی قوتابخانەکانی سەر بە وەزارەتی پەروەردەی لیبیا بەڕێوەچوو، ئەو کارمەندانەی کردە ئامانج کە لە دامەزراوە پەروەردەیەکانا کارەکەن. جا ئامانجی ڕاهێنەرەکە لە پێناو بڵاوکردنەوەی زانیاری و هۆشیاری تەندروستی لەبارەی نەخۆشی ئایدز و ڕاستکردنەوەی تێڕوانینە هەڵەکان بوو. هەروەها تیشکی خستە سەر باشترکردنی کارامەییەکان لە پەروەردەی تەندروستی و پەیوەندیکردن و مامەڵەکردن لەگەڵ ڕەفتارە مەترسیدارەکان. بەرنامەکە هەوڵ دەدات چالاکییەکانی هۆشیار لە قوتابخانەکاندا بەهێز بکات و تیمی هۆشیاری کۆمەڵایەتی و تەندروستی هەمیشەیی دروست کا. ئەم دەستپێشخەرییە یەکەم هەنگاوە لە هەڵمەتەکانی خۆپاراستن لە ئایدز لەسەر ئاستی وڵاتی لیبیا کە دامەزراوە پەروەردەیەکان لە سەرانسەری لیبیادا دەگرێتەوە. ئەزیزانم وەک ئاماژەیان پێکرد لە لیبیا ڕێژەی خۆپاراستن یاخود هۆشیاری هاوڵاتیان بۆ خۆپاراستن لە نەخۆشخان لە نەخۆشی ئایدز بەرەو پێشوونی بەخۆیەوە بینیوە و بابەتی ئەمڕۆشمان پرۆگرامی ئەمڕۆمان لەسەر نەخۆشە گواستراوەکانی خوێنە و بەتایبەتیش ئایدز پێتان ئەڵێین کە چۆن خۆمان پارێزین هۆکارەکانی گواستنەوەی چییە بەچی تووشەبین و بەچی توش نابین ئەمڕۆ بە تێر و تەسەل بە ورد و درشتی لەسەر بابەتەکان ئەڕۆین بەڵام پێش ئەوە پێش ئەوە بە. باسێکی نەخۆشی ئایدز بکەین و ئامارەکەش دواتر. نەخۆشی ئایدز بەگشتی سەرەتا کە زانراوە ئەم نەخۆشیە دۆزراوەتەوە لە مرۆڤە، پێیان وا بۆم نەخۆشی لە ڕێگەی ئاژەڵەوە گوازراوەتەوە و پێیان وا بۆ ئەم نەخۆشیە بەگشتی لە سەرەتای سەدەی 20 واتە لە سەرەتای ساڵانی 1900 لە قاڕی ئەفریقا کاتێک کە ڕاوی مەیمون و ئەو خواردنە ئەو ئاژەڵانی تر کە ئەو کاتە یەکێک بوون لە خواردنەکانیان پێیان وا بۆ لە خوێنی ئەو جۆرە ئاژەڵانەوە بۆ مرۆڤ گوازراوەتەوە و تا ئێستش کە ماوە و لە مرۆڤ مرۆڤ بگوازێتەوە پێی پێیان وایە کە ئەمە هۆکارە سەرەکیەکەی بێ و بەگشتی چەند قۆناغێکی دیاریکراوی هەیە و ئەوەی لای خۆمان کە پێڵێن ئایدز ئەوە قۆناغی کۆتایی نەخۆشی HIV واتە Human Immunodeficiency Virus ڤایرۆسێکی تایبەتە بە دابەزاندنی ئاستی بەرگری جەستەی مرۆڤ و قۆناغی کۆتایی وەکو باسم لێ کرد بەگشتی ئایدزەکەیەتی و هەموو قۆناغەکانی نییە جا پێشەکی کۆمەڵێ ئامارمان ئامادەیە تایبەت بە ڕێژەی تووشبوون ئەگەر بچینە لای گرافیکەکەمان. ئامارەکانی تووشبوون بە تایبەت بە ڤایرۆسی HIV کە ئەمە لە ساڵی 2025 ڕوونکراوەتەوە ئەمە لە یەکێک لە فەرمانگەکانی شاری سلێمانی وەرگیراوە کە هاوڵاتیانی ئەو گەشتیارانەی کە سەردانی سەردانی ئێمە ئەکەن سەردانی وڵاتی ئێمە ئەکەن هەموو کە هەموو گەشتیارێک کە ڕاستەوخۆ داغڵی فڕۆکەخانەکانی ئێمە ئەبێت ڕاستەوخۆ ڕەوانە ئەکرێت و هەناردە ئەکرێت بۆ ئەم فەرمانگەیە بۆ ئەوەی لەوێ پشکنینی تایبەت بە نەخۆشی ڤایرۆسی HIV بکات بۆ ئەوەی بزانن کە توشبووە یاخود توشبوو نییە جا لە ساڵی 2025 28521 هاوڵاتی بیانی لە سلێمانی پشکنینیان بۆ کراوە پشکنینیان بۆ کراوە کە بزانن تووشی ئەم جۆرە ڤایرۆسە بوون یاخود تووش نەبوون و لەم 28521 هاوڵاتیە لاخود یاخود لەم ژمارە گەشتیاری کە سەردانی ئێرەیان کردووە لە 171 جۆری هەڵگری ڤایرۆس بوون بە گشتیش ڤایرۆس جۆرەها ڤایرۆسە جیاوازەکان بۆ نمونە ئایدز ڤایرۆسی جگەر و جۆرە ڤایرۆسە جیاوازەکان 171 تووشبوویان 171 گەشتاریان تووشبوو بوون بەم ڤایرۆسانە، بۆیە ڕاستەوخۆ ڕەوانەی وڵاتەکانی خۆیان کراونەتەوە بۆی هاونیشتیان هاونیشتیمانان و هاوڵاتیانی ئێمەش دوور بن لەو نەخۆشیە و جا پارێزراو بن لەو ڕاستان بە گشتی نەخۆشیە. سپاس بۆ زانیاریەکانت گرافیکی بەڵێ. کەشمان ئامادەیە تایبەتە بە ڕێژەی بەرزبوونەوە و بەڵێ. نزمبوونەوەی ڤایرۆسی HIV. باشە. ئەگەر بڕوانینە ئەم دایاگرامە دەرەکەوێ ئەم هێڵکاریە دەرەکەوێ کەوا لە بەرزترین ئاستیا، واتە لە ساڵانی 1900 و نزیکی 95، تووشبووانی نەخۆشی ئایدز بە بەرزترین ڕێژەیان بەخۆیانەوە بینیوە و لێرەیە بەدواوە دابەزینێک هەیە. ئەم دابەزینە هۆکارەکەی بە گشتی ئەگەڕێتەوە بۆ تێکەڵەیەک لە دەرمان یاخود کە پێوتێ کۆکتێلێک لە دەرمان. ئەم کۆکتێلە بە گشتی کاتێک کە تۆ کۆمەڵە دەرمان تێکەڵەکەی ئاوێتەیەکیانەکەی هۆکارێکە و هەدەفێکت هەیە. لێرە ئەوە بووە کە دوای پشکنینی زۆر لە خوێنی تووشبووان دەرکەوتووە کە ئەم ڤایرۆسە کۆمەڵێک گرفتی هەیە، یەک گرفت و دوو گرفت نییە، بە گشتی گەورەترین گرفتیان دابەزینی ئاستی بەرگری جەستەی مرۆڤە، بۆیە ئەم دەرمانەکە دروست کراوە بۆتە هۆکارەوەی کە خۆشبەختانە نەخۆشانی تووشبوو بە ڤایرۆسی HIV تەواو هاتوونەتە خوارەوە، بە ئێستش بە گشتی ڕێژەکەیان لە چاو ساڵانی ڕابردووە زۆر کەمترە. بەڵێ. جا ڕاستان بۆ ئەوەی بە ورد و درشتی بچینە ناو بابەتەکەوە و زانیاری تەواومان دەست کەوێت لەسەر جۆرە جیاوازەکانی گواستنەوەی ئەم ڤایرۆسانە میوانێک و پسپۆڕێکی تایبەتمان بە بابەتەکە میوانە کە ئەویش دکتۆر بڕیار عزەدین پزیشکی پسپۆری نەخۆشیە گواستراوەکان و بەرگری لەش دکتۆر گیان فەرمونون زۆر بەخێر بێن دکتۆر گیان تەندروستیتان چۆنە ئێوە باشن شکر یاخوا بەخێر بێن زۆر سپاس زۆر بەخێر بێن یاخوا فەرموون بەخێر بێن تەندروستیتان چۆنە دکتۆر هەر باش بن ئیشەڵڵا زۆر بەخێرن دکتۆر لەوەوە دەست پێ بکەین جۆرە جیاوازەکانی ئەو نەخۆشیە ڤایرۆسانی کە لە خوێنەوە بۆمان ئەگوازرێتەوە چین؟ بەڵێ سپاستانەکەم تەبعەن لە ڕێگەی خوێنەوە چەند جۆرێک نەخۆشی ئەگوازرێتەوە ئەوەی کە زۆر با بڵێین جێی ئیهتیمامە کە ئیهتیمامی پێ بدرێ چەند جۆرێکن کە با بڵێین ئەبێتە ئەنجامێکی خراپ بۆ نەخۆشەکان وەکو باستان کرد لە ئامارەکانە HIV یەکێکە لەو ڤایرۆسانە جۆرەکانی ڤایرۆسی جگەر جۆری هیپەتایتس بی و سی و دی بە هەمان شێوە کە لەگەڵ ڤایرۆسی بییا ئەگوازرێتەوە ئەویش چەند جۆرێکی تر با بڵێین ڤایرۆسی تر هەن بە هەمان شێوە ئەگوازرنەوە لە ڕێی خوێنەوە بەس لەوانەیە ئەو مەترسی نەبێ بۆیە ئەو ئیهتیمامە زۆرەی وەکو ئەوان پێ نەدراوە بێجگە لەوە. با بڵێین چەند جۆرێک ئەگەر باسی مایکرۆ ئۆرگانیزمەکان بکەین لەوانەیە هەنێ جۆری تری بەکتریا و هەنێ جۆری تری پەرەسایتەکانیش بە هەمان شێوە هەنێ جار لە ڕێی خوێنەوە یاخود لە ڕێی بریناربوونەوە بگوازێتەوە بەس ئەوەی کە زۆر گرنگە و کە هەموو جیهان و WHO و CDC و هەموو با بڵێین ئۆرگەنایزەیشنە تەندروستیەکان ئیهتیمامیان پێن زیاتر HIV و ڤایرۆسی جگەرە. باش. باشە دکتۆر بەگشتی ئەو هێڵکاری کە بینیمان لە دوای ساڵانی 1995 بەگشتی ڤایرۆسی HIV زۆر بەرەو کەمبوونەوە ڕۆشتووە بەڵێ ئەو چارەسەر و دەرمانە چی بووە کاتێک کە دۆزراوەتەوە چۆن دۆزراوەتەوە تا گەیشتووە بەم ڕۆژەی ئەمڕۆ؟ بەڵێ خۆی ئامارەکە با بڵێین کە لە WHO بڵاو کراوەتەوە زیاتر ئیعتیمادی لەسەر ساڵی 2024 کردووە بەڕاستی حسابیان کردووە ئەوان ساڵانە چەند کەسی تازە توش ئەبێت بە لە سەیا چل دابەزیوە یعنی کە حسابیان کردووە لە پێشترا زۆر خەڵک زیاتر توش بووە ئێستاش چکە نزیکی لە هەموو جیهانە نزیکی چل ملیۆن کەس هەیە کە هەڵگری HIV بەڵام ساڵانە کەم بۆتەوە با بڵین لە دوو ملیۆنەوە هاتۆتە سەر با بڵێین ملیۆن و دووسە ملیۆن و سێسە کە لە ساڵێکا تووشە بن کە ئەمە بەڕاستی دڵخۆشکەرە لەبەرەوەی وردە وردە ساڵ بە ساڵ کەمتر ئەبێتەوە لەو لاشەوە چارەسەری باشتر ئەدۆزرێتەوە بەنسبەت ئەوەی بۆچی بۆتە هۆی ئەوە تەبان دەستنیشانکردنی پێشوەختە یەکێکە لە با بڵێین ڕێگە زۆر باشەکان بۆ ئەوەی کە بە زووترین کات دەست بکەی بە چارەسەر. هەتاکو زووتر دەست بکرێ بە چارەسەر ئەو کەسە با بڵێین هەم ژیانێکی تەندروستتر ئەژی، ژیانی وەکو کەسێکی ئاسایی ئەژی، هەم ڕێگرە لە گواستنەوەی بۆ کەسانی تر. واتە کەسانی تریش کە لە دەوروبەرین و کۆنتاکتیان هەیە لەگەڵ ئەو کەسەیا کەمتر ئەبێتەوە کەمتر توش ئەبن ئەمانە هەمووی وای کردووە یانی لەلایەکەوە دەستنیشانکردن باشتر بووە لەلایەکەوە چارەسەری باشتر هەیە وەکو ئەنتی ڕێترۆڤایرەڵەکان ئەو drug انەی کە تایبەتن بە HIV و هەروەها شتێکی تریش کە زۆر گرنگە بەڕاستی بڵاوکردنەوەی هۆشیاریە یعنی بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوە وەکو لە هەر بەرنمەکەی خۆشتانە باستان کرد کە چەند وڵاتێک زانیاری لەسەر ئەوە هۆشیاری بڵاو ئەکەنەوە ئەوە زۆر زۆر گرنگە بەڕاستی بۆی خەڵک نابێ ئێمە بترسین لەوەی کە بڵێین ئەم شتە نابێ باس بکرێ ئەبێ باس بکرێ بۆ بۆ ئەوەی کە بتوانین ڕێگەی لێ بگرین. ئەویش وەکو هەموو نەخۆشەکانی تر هەر وەکو هەموو نەخۆشیەکانی تر بێگومان. دکتۆر جا دکتۆر ڕێگاکانی گواستنەوەی بۆ نمونە هۆکارەکانی توشبوون چییە؟ بۆ نمونە لە کۆمەڵگەی ئێمە باوە کە ئەڵێن سێکسکردن هۆکاری سەرەکیە بۆ توشبوون بە ڤایرۆسی HIV یاخود ئایدز ئەمە ڕاستە؟ خۆی چەند ڕێگەیەکی هەیە لە ڕاستیا ڕێگەی سێکس یەکێکە لەوانە ڕێگەی خوێن واتە وەرگرتنی خوێن لە کەسێکەوە یان نەخۆشێک بتڵێ خوێن وەرەگرێ ئەگەر با بڵێین پشکنینی بۆ نەکرابێ و ئەو بتڵە خوێنە HIV تیابێ ئەبێتە هۆی گواستنەوە بێجگە لەوە لە ڕێگەی بریناربوونەوە، لە ڕێگەی دەرزییەوە، لە ڕێگەی procedure ی هەموو نەشتەرگەرییەکان، با بڵێین ئەگەری گواستنەوەی هەیە بۆ کەسێک بە شەرتێ ئەو با بڵێین ئەدەواتانەی بەکارەهێنرێ، ئەو instrument انە تەعقیم نەکرابێت یا disposable بەکار نەهێنرابێ. زائیدەن ڕێگەیەکی تر هەیە کە با بڵێین لە دایکەوە ئەگوازرێتەوە بۆ مناڵ. یەعنی لە واتە لە ڕێگەی شیری دایکەوە ئەگوازرێتەوە. خۆی لە ڕاستیا لە دایکەوە بۆ مناڵ بە سێ ڕێگە ئەگوازرێتەوە. بەڵێ. لە کاتی دووگیانییە باشە. لە ڕەحمەوە ئەگوازرێتەوە. لە کاتی مناڵبوونە کە ئیحتیمالە بریناربوون دروست بێ، ئەمە تەبعەن کاتێک کە دایکەکە هەڵگری ڤایرۆسەکە بێ بێگومان. لە کاتی مناڵبوونا بە هەمان شێوە ئەگەری گواستنەوە هەیە. دوای لەدایکبوونیش بەهۆی شیردانەوە هەر ئەگەری گواستنەوە هەیە. باشە دکتۆر ئەکرێت مەسەلەن ڕێگری بکەین لەوەی کە ئەگەر دایکێکی توش بوو بەم ڤایرۆسە نەگوازرێتەوە بۆ مناڵەکەی؟ بێگومان بێگومان تەبعەن ڕێگە گرتن لەوانە بڵێن بە پێی حاڵەتەکان زۆر هەیە بۆ نمونە لە دایکێکەوە کە دووگیان بێ و بزانن ڤایرۆسەکەی هەیە وەکو نەخۆشێکی تر پێویستەکە بە زووترین کات دەستکا بە چارەسەری وەرگرتنی ئەنتی ڤایرەس ئەنتی ڕیترۆ ڤایرەڵەکان بۆچی بۆ ئەوەی کە ڕێژەی ئەو ڤایرۆسە لە خوێنا ئەمەنە کەم بێتەوە کە نەگوازرێتەوە بۆ بڵێن مناڵەکە باشە زائیدەن immunity مەناعەی ئەو نەخۆشە ئەبێ دایم متابعە بکرێ فەحسی بۆ بکرێ بۆی بزان لە چ ئاستێکایە جاری وا هەیە با بڵێین دەرمان ئەدرێ بە دایکەکە بەڵام ئەو ڤایرۆسە بەهۆی ئەوەی زۆر بە خێرایی خۆی ئەگۆڕێ بەرگری پیا ئەکات ڕاست پێویستەکە بزانرێ. ئەم ڤایرۆسە لە چ ئاستێکایە و بەرگری بۆ چ ئەنتی ڤایرەسێک هەیە کە پێویست کا بگۆڕێ بە ئەنتی ڤایرەسێکی تر چونکە چەند جۆرێکی زۆر دروست کراوە بەڕاستی و combination ئەدرێ عادەتەن یەک ئەنتی ڤایرۆس نادرێ دوو یا سێ یا چوار چەند دەرمانێک چەند دەرمانێک بە یەکەوە ئەدرێ جاری وا هەیە با بڵێن بەرگری پەیا ئەکات resistance پەیا ئەکا بۆ یەکێک لە antiviral ەکان پێویستەکە بگۆڕێ بە دانەیەکیکە کەواتە ئێمە ئەبێ دایکەکە عیلاج وەربگرێ بۆی ئەو ڤایرۆسە لە ڕێژەیەکی زۆر زۆر کەما بێ کە نەگوازرێتەوە بۆ مناڵەکە. دکتۆر ئاماژەو بە پشکنینی پێشوەختە کرد نەخۆش چۆن بزانێت نیشانەکانی چیە؟ نیشانە سەرەتایەکانی توشبوون بەم ڤایرۆسە چیە؟ چۆن ئێمە بزانین کە توشی ئەم ڤایرۆسە بووین بۆی بچین پشکنینی پێشوەختە بکەین؟ خۆی ڕاستەوێ کێشەی ئەم ڤایرۆسە ئەوەیە کە دوای ئەوەی ڤایرۆسەکە ئەچێتە ناو لەشی ئینسانەوە یانی وەکو پەتایەک نییە یەکسەر با بڵێین لێی دەربکەوێ یاخود نیشانەیەک دەربکەوێ هەندێک کەس لە دوای دوو هەفتە دوای بەرکەوتن کە بەرکەوتنی هەبێ بۆ بڵێین بەرکەوتنێکی سێکسی هەبێ لەگەڵ کەسێکا کە هەڵگری ئەو ڤایرۆسە بێ لە دوای دوو هەفتە بۆ چوار هەفتە کە پێی ئەڵێن acute phase یا بڵێین قۆناغی سەرەتایی کتوپڕ ئەگەری ئەوەی هەیە چەند نیشانەیەکی هەبێ تای هەبێ وەکو ئەنفلۆنزایەکی ئاسایی تای هەبێ سەرئێشەی هەبێ گیان ئێشەی هەبێ ئەمانەی هەبێ بەڵام چەندەها کەسیش هەیە هیچ نیشانەی لێ دەرناکەوێ کە مەترسیەکە لەوەیە ئەو کەسانی کە نیشانەیان لێ دەرناکەوێ و بەدوای دەستنیشانکردنا نەڕۆن لە جسمیانا ئەمێنێتەوە دوای ئەو فەترەیە با بڵێین ئەو دوو هەفتە و چوار هەفتەیە کە تێپەڕی لەوانەیە چەندین ساڵ ئەم ڤایرۆسە لەناو لەشی ئەو کەسەیا بێ و گەشە بکا و بمێنێتەوە بەبێ ئەوەی کە نەخۆشەکە پێی بزانێ و لەوانەیە ببێتە هۆکاری گواستنەوەش بۆ کەسانی تر. باشترین شت ئەوەیە ئەگەر کەسێک بەرکەوتەی هەبێ و نەزانێ کەسی بەرامبەر ئایا ئەو ڤایرۆسەی هەیە یا نییە یا ترسی لەوە هەبێ یان بزانێ هەیەتی لە هەموو حاڵەتەکانا پێویستەکا لە دوو هەفتە بۆ چوار هەفتە پشکنین بکات. باشە ئەگەر لە دوو هەفتەیا دەرنەکەو لە چوار هەفتەیا بیکات باشە بۆ ئەوەی کە بزانێ ڤایرۆسەکە هەیە یا نا و دوای ئەوە ڕێگەکانی چارەسەری دەست خۆش بێ دکتۆر پرسیاری زۆر زیاترمان ماوە و پرسیاری بابەت و تەوەری تر ماوە بیوروژێنین بەڵام وچانێکی کورد وەرەگرین و ئەگەڕینەوە بۆلاتان. ئازیزانم هیوادارم هەموو کات باش بن ئەگەڕینەوە بۆ لاتان و بە کۆمەڵە پرسیاری ورد و درشت جا دکتۆر پێشەوەی بچینە وچانەکە ڕاسان پرسیارێکی لێ کردی پرسیارێک حەزەکەم لە جەنی خۆیەوە پرسیارەکە ببیستیت. دکتۆر ئەم تەنە بچووکە کە بە چاو نابینی و تەنانەت پێویستمان بە ئامێری تایبەت و مایکرۆسکۆپە بۆ ببینینی ئەم HIV ئەم تەنە بچووکە چۆن ئەکرێ ببێتە هۆکاری ئەوەی بەگشتی سیستمی بەرگری جەستەیەکی کامل بێنێتە خوارەوە لە ڕێی چیەوە ئەم فەرمانە ئەکا؟ خۆی بەڕاستی ڤایرۆسەکان هیچیان بە نە بە چاو نە بە مایکرۆسکۆبی ئاساییش نابینرێن تەنها بە مایکرۆسکۆبی ئەلکترۆنی ئەبینرێن HIV با بڵێین توانای ئەوەی هەیە هەر ناوەکەشی لەوەوە هاتووە Human Immunodeficiency Virus واتە با بڵێین بەرگری لەشی کەسەکان کەم ئەکاتەوە باشە تووشی deficiency ئەکات تووشی کەمی بەرگری ئەکات ئەمە چۆنە؟ ئەچێتە ناو خڕۆکە سپییەکانەوە، بەتایبەت ئەو خڕۆکە سپیانەی کە پرۆتینێکیان لەسەرە پێی ئەڵێن سی دی فۆر، سی دی چوار. واتە لەسەر ڕووکەشی خانەکەیە. ئەو پرۆتینە لەسەر ڕووکەشی خانەی خڕۆکە سپییەکانە. ئەم ڤایرۆسە پرۆتینێکی هەیە ڕێک بەو پرۆتینەوە ئەنووسێت. باشە compatible ە یانی ڕێک بۆ وەکو بڵێی بۆ یەکتر کراون. کاتێ کە بەوە ئەنووسێ ئەچێتە ناو خڕۆکە سپییەکانەوە. لە ناو خڕۆکە سپییەکانیشا لە ناوکەکایا ئەمێنێتەوە و تێکەڵی با بڵێین DNA خانەکان ئەبێ. ئەمە وا ئەکا کە ئەم ڤایرۆسە با بڵێین زۆر بە ئاسانی نەبینرێ لە بیدایەتا لە کە ئەڵێم نەبینرێ یانی بەرگری لەش زۆر بە ئاسانی نایناسێتەوە چونکە ئەچێتە ناو خانەکانەوە. بە مروری زەمان دابەش ئەبن، لەگەڵ دابەشبوونی خانەکانا ئەوانیش دابەش ئەبن، بڵاوبنەوە بۆ خانەی تر، بۆ خانەی تر، بەڵام وردە وردە دەسەکەن بە لەناوبردنی ئەم خڕۆکە سپیانە، باشە کە ئەگاتە ڕێژەیەک ئەمەنە خڕۆکە سپیەکان کەمەبێت کە ناتوانێ بڵێین لەش بپارێزێ لەو میکرۆبانەی تر، لەو بەکتریا و ڤایرۆس و پەرەساتانەی کە خەڵکی ئاسایی ئەتوانێ لەناوی بەرێ. ئێمە ڕۆژانە کە بەهۆی هەواوە بەهۆی مێز و بەهۆی ئەو شتەی کە بەر دەستمانەکەوێ یا ئەچێتە ناو لەشمانەوە لەشمان لە شەڕایە دایم لە بەرگریایە دایم ڤایرۆس و parasite و بەکتریا ئەچێتە ناو لەشی ئێمەوە لەشی ئێمە لەناوی ئەبا سەیرەکە یەکێ لە پڕ ڕۆژێک تایەکی هەیە بەیانی چاگەبێتەوە میکرۆبێکە چۆتە لەشیەوە تەبعەن ئەگەر ئەلێرجی و حەساسێت و شت نەبێت زیاتر ئەوانەیە. جەستەمان لەناوی بردووە. جەستەمان لەناوی ئەبا شەڕەکە. بەڵام کاتێک کە تووشی کەسێک تووشی HIV ئەبێ ئەم ڕێژەی ئەم خڕۆکە سپیانە ئەمەنە دائەبەزێ توانای لەناوبردنی بەکتریا و parasite و ڤایرۆسە ئاسایەکانی نییە باشە تووشی چەندین infection ئەبێ چەندین هەوکردن و چەندین نەخۆشی ئەبێ کە کەسی ئاسایی تووشی نابێ وردە وردە ئەمانە زیا ئەکەن زیا ئەکەن زیا ئەکەن تا هەموو ئۆرگانەکان ئەگرێتەوە ئەبێتە هۆی ئەوەی کە کەسەکە ئەگاتە مەرحەلەی ئەیدز تەبان یەکسەر ناگاتە ئەوە بە چەند چەند مەرحەلەیەکە ئەگاتە ئەوە. ئەو قۆناغانە چۆن بە گشتی دکتۆر ئەو مەرحەلانی کە باست کردن وە بۆچی قۆناغی کۆتایی پێ وترێ ئەیدز؟ باشە ئێمە بیدایەت کە باسمان کرد وتمان acute stage مان هەیە یا بڵێین کتوپڕ یا بڵێین نیشانەکانی بیدایی کە لە دوو هەفتە و چوار هەفتەیە هەستی پێکرێ وردە وردە دوای ئەوە نیشانە هیچ دەرناکەوێ چەندین ساڵ پێنج بۆ حەوت ساڵ ئەم ڤایرۆسە لە ناو لەشە دابەش ئەبێ زیا ئەبێت. زیا ئەبێ زیا ئەبێ زیا ئەبێ و ئەگەر بەرکەوتەی هەبێ لەگەڵ کەسی ترا لە ڕووی سێکسەوە بێ ئەگوازرێتەوە خوێن با بە کەسێکی تر ئەگوازرێتەوە بەهۆی بریناربوونەوە ئیحتیمالە بگوازرێتەوە باشە. ئەی دکتۆر لە ڕێی لیکەوە گوازرێتەوە؟ خۆی لە ڕێی لیکەوە زۆر زۆر کەمە چەند توێژینەوەیەک هەیە لەسەر ئەوە بە ڕێژەیەکی زۆر کەم لە لیکا هەیە باشە. تەبان ئەمە کە خەڵک لەوانەیە بپرسێ ئایا بەهۆی ماچەوە ئەگوازرێتەوە با بڵێین ئەگەر ئەو کەسەی بەرامبەر بریناربوونی هەبێ لە ناو دەمیا ئەگوازێتەوە. ئیحتیمال هەیە بگوازرێتەوە بەڵام ڕێژەکەی زۆر زۆر کەمە. باش. ئەگەر بریناربوون نەبێ ناگوازرێتەوە. باش دکتۆر زۆرێک لە هاوڵاتیانی ئێمە کە کەسێک توش بووە بەم جۆرە ڤایرۆسە و بەم نەخۆشی HIV یاخود ئایدزە ئەڵێن لی دوورکەورەوە ئەڵێن نزیکی مەبنەوە بۆ نمونە لەگەڵ لەسەر یەک سفرە نانی لەگەڵا ناخوا تەوقەی لەگەڵا ناکە ئەکرێ بە ژیانی ئاسایی و شێوازی ژیانی ئاسایی ڕۆژانەیە بگوازێتەوە ئەم جۆرە ڤایرۆسە یاخود نا؟ تەبعەن ئەوە بەڕاستی من لە چەند شوێنێکی کەشا کە باس کراوە ئەو کەسەی کە پێی ئەوترێ تۆ هەڵگری ئەم ڤایرۆسەی خۆی لە خۆیا تووشی حاڵەتێکی دەروونی ناخۆش ڕاستە ئەبێ بەدڵنیایەوە. یەکەم نەخۆشییەکی هەیە کە هەتا هەیە لەگەڵیا ئەمێنێتەوە چاوەڕێی ئەو سەریەکا کە لەوانەیە ببێ بە چەند حاڵەتێکی نەخوازراو ڕاستە. زائیدەن کە ئەشبینێ لە حاڵەتی نەخۆشییا خەڵک حەزەکا دەوروبەرەکەی support ی بکەن لەگەڵیا بن و پشتگیری نازی هەڵگرن بکەن بەڵێ. وەنیە دڵنەوایی بکەنەوە لەو حاڵەتانەیا ئەمیش بە هەمان شێوە ئەگەر کەسوکارەکەی یا دەوروبەرەکەی هاوڕێکانی بەو شێوەیە تەعامولی لەگەڵا بکەن ئەوەنەی تر بەرگری لەشی دابەزێ ئەوەنەی تر نەخۆشیەکە سەریعتر ئەچێتە پێشەوە ئەمەش ئەگەڕێتەوە بۆ هۆشیاری خەڵک بەڕاستی ئەبێ خەڵک بزانێ HIV بە هیچ شێوەیە نە بە تەوقەکردن نە بە دانیشتنی ئاسایی نە لە ڕێی نان خواردن و کەوچک و قاپ و با بڵێین تەعامولی ئاسایی باوەشکردن ڕۆژانە و و بەمانەیان باوەشکردن بە هیچ ناگوازرێتەوە. شێوەیەک ناگوازرێتەوە باش. و هیچ پێویست ناکا خەڵک ئەوەنە یانی بترسێ من بیستومە کەسان هەیە کە HIV هەبووە لە ژوورێکا بە تەنیا دایان ناوە هەر نایەڵن سەلامیش لە خەڵک بکا بەڵێ. ئەوەنەی تر دەروونی تێک ئەچێ و باری تەندروستی تێک ئەچێ بۆیە هۆشیارکردنەوەی خەڵک زۆر گرنگە کە بزانن بە چ ڕێگەیەک ئەگوازرێتەوە بۆ ئەوەی تەنها هەوڵ بەن ئەو ڕێگانە بگرن نەک تەوقەت لەگەڵ نەکرێ و قسەی لەگەڵ نەکرێ و ئەوەنەی تر وەزعی تێک بچێ. دکتۆر خواردنیش یەکێکە لەوانەی پێویستە ئاگامان لێ بێ واتە گەر کەسێکی توشبوو بەم ڤایرۆسە ئەگەر خواردنەکەی با بە یەکێکی تر یان هەر قاپەکەی شتێکی لێ مابێتەوە بیا بە یەکی تر یان لە هەمان قاپ خواردن بخۆن ئەمە ئاساییە؟ لە ڕێی خواردنەوە بە هیچ شێوەیەک ناگوازرێتەوە تەبعەن خۆی ئێمە بۆ هەموو نەخۆشیی ئاسایش بڵێن تەشجیعی ئەوە ناکەین کەسێک قاپەکەی خۆی با بە یەکێکی ڕاستە کە وەنیە بەڵێ. هەر یەکە و قاپی خۆی لە شوێنی خۆیا بەڵام ئەوەی کە تۆ ترسیەوەتە بێ بڵێی کەوچکی بۆ جیاکەرەوە قاپی بۆ جیاکەرەوە پەرداخی بۆ جیاکەرەوە کەس دەستکاری ئەوە نەکا نا ئەوانە هیچ پێویست ناکات چونکە بە هیچ شێوەیە بەو ڕێگانە ناگۆزرێنەوە. باش دکتۆر کەواتە ئەو بۆچوونەی کە لە ناوان لە نێو هاوڵاتیانا باوە کە ئەڵێن هۆکاری سەرەکی بۆ بڵاوبوونەوەی ئایدز لە ڕێگەی سێکسەوەیە ئەم بۆچوونە ڕاستە یا غەڵەتە؟ یەکێکە لە ڕێگەکان. باش یەکێکە لە کەواتە زۆر ڕێگەکان هۆکاری ترمان. چونکە با بڵێین چەند ملیۆن کەسێک هەیە لە بڵێین وتمان 40 ملیۆن کەس هەیە هەڵگری ئەوەن نزیکەی ملیۆن و نیوێک. خوار تەمەن 14 ساڵن. ئێ خوار تەمەن 14 ساڵ سێکسی نەکردووە هەتاکو بڵێن ئەمە بەهۆی سێکسەوە توش بووە یا لە ڕێگەیەکی ناگونجاوەوە توش بووە. ڕاست. لە دایکیەوە توش بووە. و زائیدەن کەسانی تر هەیە کە بە هۆی دەرزییەوە تووشە بێ، بە هۆی بریناربوونەوە تووشە بێ، تێگەی؟ بە هۆی وەرگرتنی خوێنەوە تووشە بێ، لە کاتی نەشتەرگەرییا تووشە بێ. ئەمانە چەندین ڕێگەی ترن بە ڕاستی کە HIV پێ ئەگوازرێتەوە. بەڵێ دکتۆر، زۆر جار لە سەرتاشخانەکان ئەم مووسە بەکارئەهێنن بۆ ڕێککردنەوەی قژمان و ڕێککردنەوەی ڕیشمان، ئەمەش هۆکارێکە بۆ تووشبوون؟ خۆی ئەگەر با بڵێین هەموو ئەو نەخۆشیانەی کە ئێمە ئەڵێین Blood Transmitted Disease ناوەکەی بە خۆیەتی یانی ئەو disease انەی یا با بڵێین ئەو ڤایرەسانەی بەهۆی خوێنەوە ئەگوازرێنەوە ئەگەری هەیە بەڵام تەبعەن یەکەم ئەبێ ئەو کەسە ڤایرۆسەکەی هەبێ بریناربوونێکی زۆر دروست بێ کە با بڵێن خوێن بەوێەوە ئەمێنێتەوە بە هەمان شێوە لەو کاتەیە بەو خوێنەوە کەسێکی کەش برینار ببێ ئینجا ئەگوازرێتەوە ئێمە ئەمە ناڵێین بۆ ئەوەی ئەوە بەکار نێنرێ ئێسا یعنی بە شێوەیەکی گشتی وابزانم زۆربەی دەلاقخانەکان disposable بەکارهێن یەک جار و فڕێ ئەدرێ مەفروزە وابێ بەڵام لەگەڵ ئەوەشا یعنی ڕێگەکە ڕێگەیەکی زەعیفە بەس هەر ئیحتیمالیەت هەر هەیە بۆ ئەوەی بنەبڕ بکرێ باشتر وایە disposable ەکان بەکار بهێنرێن. دەست خۆش بێت. دکتۆر ئێمە بە گشتی بەشێکی بەرنامەکە تایبەت ئەکەین بە بڕگەی مەیدانی. واتە هەر نەخۆشییەک، هەر بابەتێ، هەر دیاردەیەک کە باس ئەکرێ پێمان خۆشە مەیدانی بێ لەناو خەڵکا بێ. جا ئەمڕۆش هەر بە هەمان شێوە لێدوانێکی مەیدانیمان ئامادەیە ڕاپۆرتێک تایبەت بەوانەی ئەو گەشتیارانی کە لە دەرەوەی هەرێمی کوردستان و بە تایبەتی شاری سلێمانی کە یەنە ناو شاری سلێمانی و ئەو پشکنینانە پێویستە چین بیکەین کە ئێستا ئەگەر لەسەر واڵەکە هاوکارمان بن. بەیەکەوە سەیری کەین لە بەشی شاندکراوەکانی فەرمانگەی سلێمانی ئەم مەیدانییەمان ئەنجام دا. ئەم بەشە ناوی تاقیگەی شیکاری شاندکراوەکانە. تایبەتە بە پشکنینی خوێنی ئەو بیانیانەی کە سەردانی هەرێمی کوردستان و سەردانی سلێمانی ئەکەن لە ژێر ئیشرافی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانیە هەر بیانیەک بۆ هەچ مەبەستێک سەردانی سلێمانی بکات سەرەتا سەردانی بەڕێوەبەرایەتی نشینگەی سلێمانی ئەکات خۆی ئەناسێنێت، کەفیلێکی لەگەڵ ئەبێت، کۆدێک وەرەگرێت، ئەو کۆدە هەموو زانیارییەکان لەبارەی ئەو بیانییەوە تیایەتی. یەکەم خەتوە بەڕێوەبەرایەتی نشینگەی سلێمانی ئەم کەسە ئەنێرێ بۆ پشکنینی خوێن. ئێمە لەم بەشە وەکو بڵێین تۆپ ئەکەوێتە ساحەی بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانییەوە هەڵەسێت بە پشکنینی ئەم کەسە بیانیە و پشکنینی ڤایرۆسی HBS و HCV HIV واتە ڤایرۆسی جگەر لە جۆری B و ڤایرۆسی جگەر لە جۆری C و ئایدزی بۆ ئەنجامەیە لە زووترین کاتە ئەنجامەکە دەرەچێت لە هەمان ڕۆژە ئەنجامەکە دەرەچێت هەر بە نمونە ئەمڕۆ 285 کەس خوێنی لێوەرگیراوە هەر ئەمڕۆ ئەم 285 کەسە چەند کەسی تووشبووی ڤایرۆسە و چەند کەسی سەلامەتە بەڕێوەبەرایەتی نشینگەی سلێمانی لێ ئاگادارەکرێتەوە بۆ نموونە لەم 285 کەسە گریمان پێنج کەس تووشبووی ڤایرۆسە ئەم پێنج کەسە پێوترێ لە ڕووی عیلمیەوە پێوترێ suspected واتە جێی گومانە چونکە هیچ پشکنینێکی ڤایرۆسی بە یەک خەتوە قەراری لێ نایرێت چونکە شتێکی مەسیریە تۆ بە کەسێک بڵێی هەڵگری ڤایرۆسی ئەبێ زۆر دڵنیا بووبیتەوە هەموو ڕێوشوێنە عیلمیەکانت جێبەجێ کردبێت ئینجا ئەتوانی بە کەسێک بڵێی تۆ تووشبووی ڤایرۆسی ئەو کەسە سەرەتا کە screen ی بۆ کرێت دەرەکەوێت کە ئەمە هەڵگری ڤایرۆسە یان مەسەلەن تووشبووی ڤایرۆسە بۆ دووەم جار کەسەکە بانگ کرێتەوە لە ڕێگەی ئەو کەفیلەی کە هەیەتی و پەیوەندی پێوە کرێت بانگ کرێتەوە دووەم جار خوێنی لێ وەرەگیرێتەوە تەریقەی دەقیقتر و لەوەی کە WHO دەستنیشانی کردووە PCR هەیە بۆ نموونە لەگەڵ BioBlitz هەیە ئەم پشکنینانە یەکلاکەرەوەیە کە تۆ کەسێک بە PCR دەرکەوت تووشبووی ڤایرۆسە یا بە BioBlitz دەرکەوت تووشبووی ڤایرۆسە هیچ گومانێکی نامێنێ لەوەی کە ئەم کەسە تووشبووە چونکە ئەم کەسە تۆ ڕەوانەی وڵاتی خۆیەکەیتەوە لە وڵاتی خۆی پشکنین ئەنجامەیاتەوە ئەبێت تۆ لێرە زۆر دڵنیا بووبیتەوە لەوەی کە ئەم کەسە تووشبووی ڤایرۆسە ئینجا ڕەوانەی وڵاتی خۆی بکەیتەوە بۆیە تەریقەکان و ڕێگا عیلمیەکان هەمووی پەیڕەوەکرێت لەوەی کەسێک دەستنیشان کەی کە هەڵگری ئەم جۆرە ڤایرۆسەیە و لە خیلالی ئەم ماوەی کە ئیش کراوە ئەوە بۆ ماوەی 20 ساڵە چێ لەم شوێنە ئیش دەکرێت بە هەزارەها کەس کە هەڵگری ڤایرۆس بوون توشبووی ڤایرۆس بوون ڕەوانەی وڵاتەکانی خۆیان کراونەتەوە و ئەگەر ئەم ئیجرائانە نەکرایە ئێستا بە هەزارەها حاڵەتی پۆزەتیڤمان هەبوو. من سینا خالد نوێنەری کۆمپانیام بۆ پێداویستی خادیمەکانمان یاخود ئەو هاوڵاتیە بیانیانەی کە ئەیانهێنینە هەرێمی کوردستانەوە لە دایرەی نشینگە و لە بەڕێبەرایەتی پشکنینی خوێن لێرە زۆر زۆر هاوکاریمانن بە حکومی ئەوەی کە شوێنەکە لە ڕووی عیلمیەوە لە ڕووی زانستیەوە زۆر زۆر پاک و تەمیزە و کارمەندان و دکتۆرەکان بەردەوام هاوکارمانن لە پشکنینی خوێن بۆ هاوڵاتیە بیانیەکە یاخود خادیمەکە. ئەم بەشە تایبەتە بە پشکنینی خوێنی بەشی شاندکراوەکان. لەم بەشە سێ جۆر فەحس دەکەین، پشکنینی هەوکردنی جگەر لە جۆری بی و سی لەگەڵ پشکنینی بەرگری مەناعە ئایدز ئێچ ئای ڤی کە ناسراوە. بڵێن ڕۆژانە ئێمە خوێنەکان وەرەگرین لێرە و پشکنینەکانیان بۆ ئەکەین بە نمونە ئەمڕۆ 285 sample مان هەبووە. ئەم 285 sample ە بەم جیهازانە پشکنینەکانیان بۆ کەین جیهازەکانمان زۆر پێشکەوتوون هەر هەمان ڕۆژ نەتیجەمان دەرەچێت نەتیجەکە ئێستا ئەمڕۆ پێنج suspected مان هەیە واتە گومان لێکراوە ئێمە کە نەتیجەکە دەرەچێ یەکسەر ناتوانین بڵێین نەتیجەکە بینەوەڵین گومان لێکراوە جارێکی تر خوێنیان لێوەرەگرینەوە ئەینێرین بۆ تاقیگەی تەندروستی گشتی بەشی confirm بۆ دڵنیاییکردنەوەی شیکارییەکان لەوێ دڵنیاییان بۆ کرێتەوە ئنجا ئەگەڕێتەوە بۆ لای ئێمە. خۆشبەختانە ئەڵین شارێکی وەکو سلێمانی لەوانەیە لەسەر ئاستی دنیا هیچ مبالغەی تیا نییە ئەگەر نیسبەتەن بە ژمارەی دانیشتوان وەریگری کەمترین ڕێژەی توشبووی ڤایرۆسی HBS و HCV و HIV تیایە بۆچی لە ئەنجامی ئەو ئیجرائاتانەی کە کراوە ئەو خەڵکانە نێراونەتەوە وڵاتی خۆیان بۆیە ئەم ڕێژە کەمە ئێستا لە سلێمانیا هەیە گەر ئەو ئیجرائانە نەکرایە ئەم خەڵکانەی کە هاتنە بن بە هۆکاری توشبوونی چەندین خەڵکی تر لەبەرئەوە ئیجرائاتەکان زۆر پێویستە و من لێرەوە دەستخۆشی لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بە تایبەتی بەڕێوەبەری گشتی دکتۆر سەڵاح ئەکەم کە زۆر هاوکارمانە زۆر پشتگیریمانە لەوەی کە ئیشەکان زۆر بە باشی بەڕێوە بچێ و بەڕێوەبەرایەتی نشینگەی سلێمانی هاوکارە چونکە ئەم ئیشە بە هەماهەنگی ئەکرێت لایەنی مەعنی بۆ ناردنەوەی کەسەکە بەڕێوەبەرایەتی نشینگەی سلێمانیە لایەنی مەعنی بە دەستنیشانکردنی حاڵەتەکە لەوەی کە ئەم کەسە ڤایرۆسی هەیە یان نییە، بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانییە، بە هەماهەنگی هەردوو لایەن توانراوە ئەم ئیشە سەرکەوتوو بێ و ئەوەی شایەنی باسە ئەوەیە کە لە ماوەی ئەم 20 ساڵەیە تەنها بۆ یەک ڕۆژیش ئیش نەوەستاوە، چونکە ئەگەر تۆ ڕۆژێک ئیش بوەستێنی لەوانەیە لەو ڕۆژەیا خەڵکێک تووشبووی ڤایرۆس بێ هاتبێتە ناوەوە کەسێکی تر تووش بکا، بۆیە زۆر بە دڵسۆزی، زۆر بە لێبڕاوانە ئیشەکان ئەنجام دراوە و هەمووشی واجب بووە لەسەر شانمان، لەبەرئەوەی ئێمە هەستمان کردووە خزمەتێکی شارەکەی خۆمان ئەکەین، خزمەتێکی هاوشاریانی خۆمان ئەکەین، بۆیە لێرەوە دەستخۆشی لە کارمەندەکان ئەکەم، لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی ئەکەم، لە بەڕێوەبەرایەتی نشینگەی سلێمانی ئەکەم، بە وەکو تیم بە هەموومان ئینجا توانیومان ئەم کارە گرنگە کە پەیوەندی ڕاستەوخۆی بە ژیانی خەڵکەوە هەیە، پەیوەندی ڕاستەوخۆی بە تەندروستی خەڵکەوە هەیە، جێگای دەستخۆشییە زۆریش. زۆر باشە بەگشتی دکتۆرەمە ئەم لێدوانە تایبەت بەوەی کە بزانین چەندێک گرنگە حکوومەت و دامەزراوەکان ئاگاداری ئەم ئامارانە بن. بەڵێ بێگومان زۆر زۆر گرنگە بەڕاستی خۆشبەختانە وڵاتی ئێمە و هەرێمی کوردستان بە تایبەتی تا ئێستا زۆر پارێزراو بووە لە نەخۆشی HIV و ئەیدز لە چاو وڵاتانە بەڕاستی زۆر دەرد و بەڵای ترمان هەبووە بەس باشە لەوەیانا پارێزراوین یەکێک لە هۆکارەکان ئەو ڕێگایانە بووە کە بۆ شانکراوەکان یا با بڵێین ئەو کەسانەی کە لە دەرەوە یەنەوە شیکاریان بۆ کراوە. و ئەو کەسانەی کە هەڵگری ئەو ڤایرۆسە بووبن نەک تەنها ئەوە جۆری ڤایرۆسی جگەری بی و سیش بە هەمان شێوە ئیقامەیان نەدراوەتێ و گەڕێنراوەتەوە بۆ وڵاتی خۆیان ئەمەش هۆکارێ بووە بۆ ئەوەی کە زۆر بە باشی ڕێگە ڕێگری کراوە لەوەی کە ئەو نەخۆشیە لە وڵاتی ئێمەیا بڵاو بێتەوە. باشە دکتۆر زۆر بە کورتی لەبەر کەمی بەرنامەکەمان بە گشتی دوا پەیامی بەڕێزت وە چارەسەرەکانی ئەم نەخۆشیە لە کوێیان گەشتون بە چ ئاستێ؟ بەڵێ وەکو چارەسەر بەڕاستی چارەسەری drug ەکان زۆر هەیە antiretrovirus هەیە کە زۆر بە باشی کۆنترۆڵی ڤایرۆسەکە ئەکا لەوەی کە دابەش ببێ لەوەی کە بەرگری لەشی کەسەکە داببەزێنێ ڤایرۆسەکە تەنها ئەوە ئەکا بەرگری لەش دابەزێنێ کە ئێمە توانیمان کۆنترۆڵی ڤایرۆسەکە بکەین نێڵین بەرگری لەش دابەزێنێ کەواتە ئەو کەسە ئەتوانێ بە ئاسایی ژیانی خۆی بەرێتە سەر بەڵام ئەوەی کە زۆر گرنگە کەسەکان وەکو وتم نەترسن لەوە بچن بۆ پشکنین کە پێویستی کرد کە بەرکەوتنیان هەبێ بۆی زوو دەستنیشان بکرێ و زوو دەست بکەین بەوەی کە چارەسەری بدرێتێ بۆ ئەوەی ئەو کەسە بە ئاسایی بژی و هەروەها کەسەکانی دەوروبەریشی وا پێویستەکا کە support ی بن لەگەڵیا بن بۆ ئەوەی زیاتر هان هانی بەن چارەسەرەکان وەربگرێت لە کاتی خۆیا. دەستت خۆش بێت دکتۆر زۆر تەبعەن سوپاس ئەم بۆ ئێوەش. بابەتەمان زۆر پرسیاری تری ماوە و زۆر پرۆگرامی تری لەسەر ماوە بەڵام پرۆگرامی ئەمڕۆمان هەر ئەوەنە بوو کۆتایی ها و زۆر زۆر سوپاس بۆ تۆ دکتۆر سوپاس دکتۆر بۆ بڕیار بەڕێزیشتان عزەدین هەر ساغ پزیشکی بن. پسپۆری نەخۆشیە گواستراوەکان و بەرگری لەش زۆر خۆشحاڵ بین دکتۆر گیان زۆر هەر سوپاس بەخێر بۆ بێن ئێوەش. پرۆگرامی ئەمڕۆمان کۆتایی هات و تا پرۆگرامێکی تر و بابەتێکی تر هەر شاد بن و خواتان لەگەڵ بێت. خواتان لەگەڵ بێت.